ئەوی خوای پەروەردگارە ناسێ وەکو ڕابیعەی عەدەویە. ئەی عەدەویتان بیستۆ بەڵام زۆر بەداخەوە خەڵکانێکی جاهیل و فاسقوە ئەزانن ڕابیعەی عەدەوی ژیانی هەمووی لە مەلەزات و حەرامە سەرف کردووە، بەڵام ئەمە درۆیە. خەڵکێک لەوانەی کە فلیمی میسریان لەسەر دەرکردووە لەسەر ڕابیعەی عەدەوی بۆ ئەهلی لەزاتی خۆیان و بۆ فسق و فجووری خۆیان، بەڵام وەکو ئیمامی ذەهەبی ڕەحمەتی خوای لێبێ فەرمێ ڕابیعەی عەدەوی زاهدة عابدة خاشعة. ڕابیعەی عەدەوی ئافرەتێکی مسلمان خواناس ملکەش بۆ خوای پەروەردگار، شەقی لە دنیا هەڵدا بوو. سعیدی کوڕی ئەعرابی ئەبوو سعیدی کوڕی ئەعرابی ئەفەرمێ ڕابیعەی عەدەوی زۆر کەس دەربارەی وا ئەزانن. ئەبوو سعیدی کوڕی ئەعرابی ئەفەرمێ پڕ بە هەڵە لە ڕابیعەی عەدەوی تێگەیشتووە. ڕابیعەی عەدەوی خاوەنی حیکمەتی زۆرە. ڕابیعەی عەدەوی مامۆستای سوفیانە، مامۆستای شوعبەیە. ئەم دوو پیاوە بەڕێزەش سوفیانی ثەوری و سوفیانی کوڕی عویەینە و شوعبە هەمووی پیاوانی حەدیثن و فەرموودەوانانن، شارەزایانی سەنەدن. ئەمانە چۆن ڕیوایەت لە ڕابیعەی عەدەویەوە وەرەگرن ئەگەر بەو شێوەیە پاک نەبێ و سەر ڕاست نەبێ و وەکو عەقیدەی ئەهلی سونەت و جەماعەت نەبێ. ئەو کەسانەی کە وتویانە اعتیقادی ڕابیعەی عەدەوی حلول و اتحادی سۆفی گەرێتیە ڕاست نییە، و ئەو کەسانەش کە وتویانە بانگەوازی بۆ ئیباحەتی جەستەی کردووە یا جەستەی ئافرەتان کردووە، هەر درۆ دەلەسەیە و ڕاست نییە. ئەمە ئیمامی ذەهەبی فەرمێ وهذا غلو وجهل ولعل من نسبها إلى ذلك مباحي حلولي ليحتج بها على كفرها كاحتجاجهم بخبر كنت سمعه الذي يسمع به. إمام ذهبي فرمي أما هموي لا تندروية لجهلة لنفامية كوابر أنبر بالرابعي عدوي بوتري. لو أنا كسيكي حلولي كسيكي خوي أخلاقي آوانا بسندي دبي واي كردي هر وكو چونو كسانك حجة دينو هو حديثي پیغمبر صلى الله عليه وسلم فرمي كنت سمعه الذي يسمع به. رابعي عدوي إيمان دارك وآياتك لأفرة برزكان يجيك لوانيك خاوني حكمة قسي جوانا لأخواناسي وبكاي فرمو أستغفر الله من قلة صدقي في قولي أستغفر الله. خوايا أستغفر الله كما لو كمي الراس تقول يمك أوان دا أليم وأستغفر الله، يعني من هر أليم أستغفر الله يعني داوي لي بردن لخواي پروردگاركم بلا من فنا أقرم بخوا لو يكلمش أزور راس قونكم. رابعي عدوي هر وقتي كان وجيه كرد هتاكو بري بياني لشو نوجا أقريا قرآن يخوان وقتك فجر هاد أهاتا درو دزنوجيكي تازا أكردو دعي أخوت پێشەوەی نوێژی بەیانیەکەی بکە پێشەوەی نوێژی بەیانی ببێ سەرخەوێکی ئەشکان و دوایی کە خەبەریە بۆ هەڵەستایەوە دەستنوێژێکی ئەگرتەوە ئەیوت یانە فسکەم تەنامین ئەی چەند خەریکی خەوی آخر زمانێکیش لێیتر هەر خەوە و هەستانەوەی بە دوایانیە. ئاوا محاسبەی نەفسی خۆیە کرد. 80 ساڵ ژیا ساڵی 180 هیجری کۆچی دوایی کردووە ڕەحمەتی خوای لێ. زۆرمانە کە باسی خۆشەویستی ئەم ئافرەتە بەڕێزە ئەکرێ. یەکێکە لە نمونەی خواناسان کە بەخوای پەروەردگارە فەرمێ ئوحیبوکە حوبەینی حوب الهەوا أحبك حبين وخواي پروردگار فرمي أحبك حبين حب الهوى وحب لأنك أهل لذاك. بخواي پروردگار فرمي أحبك حبين دو خوشويستي خوشم أوي. حب الهوى
يجيان خوم حزم لم خوشويستيو وحب لأنك أهل لذاك خوشويستيكي شان لبروي تو شايستي أو خوشويستيك بيشكش كره. فأما الذي هو حب الهوى فشغلي بذكرك عمن سواك أوان كأرزوي خوما كخوشم أوي كروي لها مو مخلوقي جيتري أوي كروي لها مشتي جيتري غير تورجي الراو. أما أوان كخوشويستي خوما بوتو أوي كروي لها مشتي غير تورجي الراو. وأما الذي أنت أهل له أما أو خوشويستيك تو شايستي أوي فكشفك لي الحجب حتى أراك فما الحمد في ذا ولا ذاك لي ولكن لك الحمد في ذا وذاك. هیچ سپاسێکیش نە لەمیانە بۆ منە نە لەویان لە هەردووکیان هەر بۆ تۆی خوای پەروەردگار. أحبك حبين حب الهوى وحب لأنك أهل لذاك. فأما الذي هو حب الهوى فشغلي بذكرك عمن سواك. وأما الذي أنت أهل له فكشفك لي الحجب حتى أراك فما الحمد في ذي ولكن لك الحمد في ذا وذاك. سپاس و ستایشەر بۆ خوای پەروەردگار خۆیەتی کە یارمەتیمانەدا لە خوا ناسیەکەیە. ئێمە مەگەر هەموو جارە ناڵێن ئیاکە نەعبود و ئیاکە نەستەعین، ئەڵێن خوایە یارمەتیمان بدە بۆ ئەوەی بکەینەوە بتناسی. نمونەی ئەو ئافرەتە بەڕێزانە زۆرن لەکوێ باسکەین، لەکوێ کۆتایی پێبێنین. ئەو هەموو سەحابیە بەڕێزە کە ئەگەر هەر ئیمامی ابن حەجەر 1400 قسووری نووسیبێتەوە بەس لە سەحابیەکان، ئەی لە تابعین و لەو هەموو ئافرەتە بەڕێزانە دەیان و سەدانی وەکو معاذەی کچی عەبدوڵڵای عەدەوی، وەکو حەفسەی کچی سیرین، وەکو ڕابعەی کچی سولەیمانی شامی، وەکو عەفیرەی عابد، ئامینەی ڕەمەلی، ڕابعەی عەدەوی و ڕابعەی قەیسی کە هەر وەکو ئەو وایە و ڕەفیقیەتی لە شامە ئەمیان، مەیمونەی کچی ئیبراهیمی خەواس، هاڕوونی خۆراسانی، خەلسای کچی ڕەخدەم، عائیشەی کچی عمرانی سولەیمان، منیفەی کچی ئەبوو تاریق، منفوسەی کچی یەزیدی فەوارز، عائیشەی کچی عوسمانی کوڕی سەعیدی نەیسابووری، دەیان و سەدان، نەفیسەی کچی حەسەنی کوڕی زەیدی کوڕی حەسەنی کوڕی عەلی ئەبی تاڵیب.